سلام قوتابی بڵەکانی پۆلی چوار هیوادارم زۆر باش بن ئازیزانم بابەتی ئەمڕۆمان هۆرااوەیەکە لە ژێر ناونیشانی وەرزش فەرمون لەگەڵم بندێخێنمەوە وەرزش گزنگێکی گەشە شەنگی دەست و قاچ و لەشە نەخۆشی و بێهێزی و سستی تیپی وەرزش لێ بێبەشە گەنجا قوتابیانی زرنگ وەرزش وانەیە کە گرنگ بەرگی بێزاری دادەڕن هەڵمەت بەرن وەکو پەڵەنگ یاری و ڕاهێنانی جوان لە کاتی ئێوارە و بەیان بیکەن بە خۆ تاک و ماون هەل نەدۆڕێنن لە ژیان ئەو هۆرااوە جوانە مەتحەد بێخە و بۆ ئێوەی گوڵی نووسیوە وەرزش بابزانین وەرزش چیە لە ژیان ڕۆژانەماندا بەشێکی گرنگی ژیانمانەوە پێویستە هەمومان گرنگی بە وەرزش و تەندروستیمان بدەین لەشێکی جوان و وە هەروەها تەندروستمان پێدەبەخشێت هەموو دەورەکانی وەرزش گرنگن بۆ مرۆڤ وەک مەلەوانی و ڕاکردن و شاخەوانی و زۆری تریش هەر کەسێک لە هەر شوێنێک بێت پێویستە گرنگی بدات بە وەرزشکردن گرنگە هەموو فێرخوازان واتە هەموو قوتابیان بەشداری بکەن لەوانەی وەرزش ئەوەش بابەتی ئەمڕۆمان بوو بابەتێکی زۆر خۆش و تەڕ بوو پێویست لە ژیان ڕۆژانەماندا هەموومان کاتێک دانەین بۆ وەرزشکردن وەک چۆن کاتمان داناوە بۆ ناخواردن و نوێشکردن و کۆمەڵێک شتی تر و هەروەها وەرزشیش پێویستی بە کاتێکە کە بۆی تەرخان بکەین گوڵە جوانەکانم لەم بابەتەش کۆمەڵێک سوودمان وەرگرت و هەروەها لە پۆلیش کۆمەڵێک شتمان باس کرد هیوادارم سوودتان لێبینی بێ خواتان لەگەڵ بێ گوڵە جوانەکانم